نزیکەی دو ساڵ دەبێ بەهۆی ململانەی نێوان لایەنە دەسەڵاتدارەکانی هەرێمی کوردستانەوە پارلەمانی کوردستان پەکراوە. ئەوەش لە کاتێکدایە کە تەمەنی یاسایی ئەو پەرلەمانە تەنیا 3 مانگی ماوە. ڕۆژنامەنووسان و ڕۆشنبیرانی دەڤەری گەرمیان پێیان وایە لە ئێستادا کاراکردنەوەی پەرلەمان هیچ گرنگیەکی نەماوە بۆ هاوڵاتیان. هاوکات بە ئەستەمی دەزانن کە ئەو پەرلەمانە کارا بکرێتەوە بە هۆکاری ئەوەی کە لایەنە دەسەڵاتدارەکانی هەرێمی کوردستان هێشتا لەسەر چەندین پرس ناکۆکن. کاراکردنەوەی پەرلەمان لە ئێستا هیچ گرنگیەکی نەماوە، چونکە ئەو کۆمەڵە یاسایی کابڕیار بوو کاری لەسەر بکرێت و لە بەرژەوەندی خەڵک بێت، ئەوانە ماوەی زیاتر لە 2 ساڵە پەکراوە. بۆیە کاراکردنەوەشی لە ئێستا هیچ گرنگیەکی نەماوە بەڕای من، چونکە تەنها بۆ کۆمەڵێک ئامانج و کۆمەڵێک مەبەستی سیاسی لایەنە سیاسیەکانە. لە تەمەنی یاسایی کە بۆ پەرلەمان کە 3 مانگی ناوە بۆ چوونی من ئەوەیە کە لەم کاتە درەنگە و لەم کاتەیە ناکرێ و نابێ بە هیچ شێوازێک پەرلەمان کاران ناکرێتەوە، چونکەم کاتەکەی زۆر کەمەکەماوە. حزبەکانیش هەموویان ناکۆکن لەگەڵێکا کۆنابنەوە لەبەر بەرژەوەندی سیاسیەکانی خۆیان بۆی کە پەرلەمان کارا بکرێتەوە. چالاکوانێکی ڕێکخراوێکی تایبەت بە دۆزی ئەنفال و جینۆساید لە دەڤەری گەرمیان باسەوە دەکا کە پەخستنی دەستگاهێکی شەرعی لە هەرێمی کوردستاندا کاری کردووەتە سەر ناوبانگی هەرێمی کوردستان لەسەر ئاستی نێودەوڵەتی. بۆ ئەوەش حزبەکانی پێکهێنەری حکوومەتی هەرێمی کوردستان بەهۆکار دەزانێ. من پێم وایە ئەگەر کاراش بکرێتەوە تازە دۆخەکە ئەو لە مێژووە سەنوێنرا کوردێکێک لە دەستگا شەرعیەکانی پەکخست و بەشبەشێنەی حزبی و ململانێ و هەڵسوکەوت بە پیاوەری زۆرانبازی کێکێ بە کتێبە زەویە ئەوە لە مێژووە تۆمارە کرێ بەداخەوە. ئێمە میلەتێکین 100 ساڵە شەڕ لە پێناو ڕزگاری و لە پێناو ئازادیە کەین کەچی پەرلەمانی کوردستان شێکێکە لە دەستگا شەرعیەکانی هەر 5 حزبەکە. لە مێژووی پاش ڕاپەڕینی کۆمەڵانی خەڵکی کوردستاندا کە 4 خولی پەرلەمان پێکهێنراوە، هیچ خولێکیان وەکو 2 خول کە بە خولی 4م ناسراوە ماوەی پەخستنی درێژ نەبووە. ئەوەشی باجی ئەو پەخستنی دابێ تەنیا هاوڵاتیانی هەرێمی کوردستان بوونە، نەک حزبە سیاسیەکانی هەرێمی کوردستان بە تایبەت ئەو 5 حزبەی کە حکوومەتی هەرێمی کوردستانیان پێکهێنا. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا، گەرمیان.